حکومەتی هەرێم لە سەرەتای ئەمساڵەوە بڕیاری داوە وەزارەتی کارەبا بدرێت بە کەرتی تایبەت و لە کۆتایی مانگی داهاتوودا بڕیارە پرۆپۆزەڵی پرۆژەکە ئامادە بکرێت کە لەلایەن هەریەکە لە وەزارەتی کارەبا و ئەنجومەنی وەزیران و بانکی نێودەوڵەتیەوە ئامادە دەکرێت. بەپێی زانیارەکان لە پرۆپۆزەڵەکەدا مەرجەکان بۆ پێدانی ئەو کەرتە بە کۆمپانیەکانی کەرتی تایبەت و چارەنووسی کارمەندەکانی وەزارەتی کارەبا کە 18000 کارمەندە هەروەها نرخی فرۆشتنی کارەبا بە هاوڵاتیان یەکلایی دەکرێتەوە. بەوتەی بەرپرسانی وەزارەتی کارەبا و حکوومەتی هەرێم، بیرۆکەی پێدانی وەزارەتی کارەبا بە کەرتی تایبەت پاش قوڵبوونەوەی قەیرانی دارایی هات کە ئیتر حکوومەت لە توانایدا نەما خەرجەکانی ئەو وەزارەتە وەک پێویست دابین بکات کە 300 بۆ 400 ملیارد دینار بوو لە ساڵێکدا. دەمانەوێت سوود لە تواناکانی کەرتی تایبەت و هەروەها لە خبرەی لە ئەزموی وڵاتانی پێشکەوتو ئەوانەی کە توانویانە بە ئاسانی کێشەی دابەشکردنی کارەبا چارەسەر بکەن. حکومەت بەخۆی ڕۆتینی هەیە، ئەمە وەختێکی زۆری هەبێ لە کاتێکە خزمەتگوزاریەکی وەکو کەرتی کارەبا بەڕاستی ئیشی ئاوی ئانی ئەوێ، یعنی هەر لە کاتی خۆی ئەبێ بە دەم خەڵکەوە بچی بۆ ئەوەی مشکلەکەی ئەلاجکەی و کارەبای بۆ بگەڕێنیتەوە، ئەمە بە ڕۆتینی حکوومەت ناکرێ. وەزارەتی کارەبای هەرێم لە 5 بەشی سەرەکی پێکاتوە کە بریتین لە بەشەکانی بەرهەمهێنان، گواستنەوە، دابەشکردن، فرۆشتن و کۆنتترۆڵ. بەپێ بەدواداچوونەکانی ئەنارتی، حکوومەتی هەرێم بەنیازە جگە لە بەشی کۆنتترۆڵ و بەشی گواستنەوە سەرجەم بەشەکانی دیکە بدات بە کەرتی تایبەت. ئەوە لە کاتێکدایە پێشتریش لە سەتاهەشتای بەشی بەرهەمهێنان دراوە بە کەرتی تایبەت کە لەلایەن وەبەرهێنەرێکی هەرێمی کوردستانەوە وزەی کارەبا لە هەردوو وێزگەی سلێمانی و هەولێر بەرهەم دێنێت و بە حکوومەت دەیفرۆشێتەوە. بەڵام ئەو هەنگاوەی حکوومەتی هەرێم بۆ فرۆشتنی وەزارەتی کارەبا بە کەرتی تایبەت ڕووبەڕووی ڕخنەی هەندێک لە پسپۆڕان و مامۆستایانی زانکۆبۆتەوە و دەڵێن نابێت داهاتی کەرتێکی گرنگی وەک کارەبا بدرێتە چەند کۆمپانیایەک. بەڕاتی حکوومەت ئەوەیە لە فلان وڵات و فلان وڵات و فلان وڵات بەو شێوەیە کراوە. ئێمە لە وڵاتی خۆمان کۆمەڵە سێکتەرمان بینی تەتسلیم بە کەرتی تایبەت کرا و نەتیجەشی چی بوو؟ تەماشای بگۆڕی شارەکان کە بگۆڕی تەلەفۆناتی شارەکان درا بە کەرتی تایبەت حکوومەت لە بەرامبەر چی وەرگرت؟ بابێن بۆ خەڵکی ڕوونکەنەوە بڵکاکە ئەوە بەندەکان یانە بەو شێوەیە کە عقد لای خەڵک بوو، چونکە ئەو شتەی خەڵکە کە دەیفرۆشی دێ بە خەڵک بڵێ چۆن دەیفرۆشی و میکانیزمەکەی چۆنە و زمانێکیش دێ کە پارە لەسەر خەڵک زیاد نەکرێت. لە ئێستادا لە هەرێمی کوردستان نزیکەی 1,600,000 هاوبەشی کارەبا هەیە کە بەسەر 14 کەرت دابەش کراوە کە هەر کەرتێک لە 100,000 هاوبەش زیاتر پێکاتوە. لەسەر ئەو بنەمایش پێشنیاز کراوە وەزارەتی کارەبا بدرێت بە 14 کۆمپانیا کە هەر کۆمپانیایەک سەرپەرشتی 100,000 هاوبەش بکات. سەبارەت بە ئامێر و کەلوپەلەکانی وەزارەتی کارەباش بەپێی زانیارەکان پێشنیاز کراوە لە سەرەتادا بە تەئمینات بدرێت بە کۆمپانیاکان بەمەرجێک بەرپرسیارەتی پاراستن و چاکردنەوەیان لە ئەستۆ بگرن و لە داهاتوشدا بە یەکجاری پێیان بفرۆشرێت. بەڵام لە ئێستادا ئەوەی بەلای هاوڵاتیانەوە گرنگە ئایا بەو هەنگاوە کاتژمێرەکانی کارەبا دەبێت بە 24 کاتژمێر، ئایا نرخەکەی چۆن چۆنی دەبێت و بارگرانیەشی دیکە لەسەر شانی هاوڵاتیان دروست ناکات؟ ڕێبوارکاکەی ئەنارتی، هەولێر.